کات لە شاری ڕانیەوەس مامۆستا و فەرمانبەران لە جی سیستمی پاشکەوتی موچە و خراپی گوزەرانیان گرتبوونەوەیکی ناڕەزایەتیان ڕێخست. لەم گرتبوونەوەیەشدا جیاواز لە جارەکانی دیکە خۆپیشاندەران پەیامێکی توندیان ئاڕاستەی حکومەت کرد و خۆشداریاندا لە گرتنەبەری ڕێوشوێنی توندتر لە ئەگەری وەڵام نەدانەوەیان. لە دژی خراپی گوزەرانی موچەخۆران و هاوڵاتیان، جارێکی تریش مامۆستایان و فەرمانبەران و هاوڵاتیانی شاری ڕانیە ڕژانە سەر شەقامەکان. بە هەمان شێوەی پێشووتریش لەم جارەشدا موچەخۆران و هاوڵاتیان داواکارن چیتر ئەم دۆخەنە لە بار و دژوارە بەردەوامی نەبێ. وڵای ئێمە هاتوینەتە ئێرە بۆ خۆپیشاندان بۆ گەڕانەوەی شکۆی تاکی کورد و مامۆستایان بەگشتی لە خۆپیشاندانەکانمان بەردەوام ببین لە دەربڕینی ناڕەزایەتیەکان هەتاوەکو ئەو دەسەڵاتە نوستۆ بەخەبەر دێنین. ئێمە هەموو ڕۆژی شەممە مامۆستایانی زانکۆ، مامۆستایانی پەروەردە، هەموو ئەم برادەرانە لێرە کۆبینەوە، دەنگی ناڕەزایی خۆمان دەرەبڕین. ئەمیش دارێکێکە لە پرەنسیپەکانی دیموکراتی، لەبەرەوەی حکومەتە کێشمانەتان دەقێ ناوی دیموکراتیە. ئێمە هەتا دیموکراسی وەسابێ هەموو ڕۆژە دێینە سەر جادە و دەنگ بەرزەکەینەوە بزای نەگەنەی کوێ. خۆپیشاندانی ئەمجارە لە ڕۆژی شەممە و لەژێر ناوی شەممەی هەڵوێست ئەنجامدرا، کەوێ ڕای داواکردنی داواکانیان پەیامێکی توندترییان لە جاران ئاڕاستەی دەسەڵاتداران کرد. خەڵک کرێتیە، مامۆستا کرێتیە، هاوڵاتی کرێتیە، من مەسا مێردم خانە نشینە لەسەر زێکەتیە پێنج مانگەم خاشیوەرنەگی تێکرێتیمە، یعنی چی حکومەت تاکەی وەکو خۆشتر چوتە ناو پۆمۆ چاوی خۆی ئەشارێتەوە وەیزانی کەس نایبینی، ئەو هەموو خەڵکە هەموو هاتی ئایبینی باوشیار بیتەوە. بەسە سیدی خەڵک قبوڵ ناکا لە یاد بەڕاستی. ئەمەش وەکو خوێندکاران پشتگیری مامۆستایەکانمان دەکەین و داوای مافی ڕەڵای خۆیان دەکەن و داوا لە مامۆستایان دەکەم و پەیام ئەوەیە کە بە هیچ هەڕەشەی لایەن و سیاسیەکان سارد نەبنەوە و داوای مافی ڕەڵای خۆیان بکەن. کەوەکو خوێندکارێک لە سلێمانییەوە هاتمەوە پشتگیریکردن لە مامۆستایان داواکردنی مافەکانیان بۆ گەڕاندنەوەی مافەکانیان و پێدانی موچە و چیتر دەستی دەستی نەکردن. لە خۆپیشاندانەکەدا جگەل لە مامۆستایان و فەرمانبەران، بەشێکی زۆر لە هاوڵاتیان و مامۆستایانی ئاینی و سەرجەم چین و توێژەکان بەشداریان تێدا کرد. ئادەم ئاودل، کەناڵی ئاسمانی کەرکووک، ڕانیە.